بۆ یەکەم جار سکانەری زیرەک لە میترۆکانی لۆس ئەنجلۆسی ئەمریکا بەکاردێنرێت بە ئامانجی ئاشکرەکردنی چەک و تەقەمەنی لە پێناو سەلامەتیە وڵاتیان و گەشتیاراندا. بەرپرسانی گواستنەوەی گشتی لە شاری لۆس ئەنجلۆس ڕایگەیاند لە ئێستادا سەرقاڵی تاقیکردنەوە و ڕاهێنانی ئەو پۆلیس و کارمەندانان کە لە وێستگەکانی مترۆی شارەکە ئەمریکا بەکاردێنن و دوای تەواوبوونی ئامادەکاریەکانیش لە چەرمانگی داهاتوودا سیستمەکە بەگەردەخرێت. سکانەرەکان لەلایەن کۆمپانیەکی بەریتانیەوە دروستکراون و ئەرکیان بریتی دەبێت لە پشکنینی تەواوی جەستەی گەشتیارەکان کە لەسەر پلیکانە کارەبایەکان دێنە خوارەوە و چەک و تەقەمەنی و هەرتەنێکی نامۆی کانزایی و ناکانزایی ئاشکرا دەکەن. ئامریکا لە توانایدا لە دووری 9 مەترەوە چەک و تەقەمەنی ئاشکرا بکات و لە کاتژمێرێکیشدا پشکنین بۆ 2000 کەس دەکات. هەر کەسێکیش ئامادە نەبێت پشکنینی بۆ بکرێت ڕێگەی پێنادرێت بچێتە ناو میترۆکە. ئامانج لەم کارەمان بۆ ئەوەیە کە ڕووداوی هاوشێوەی 11 سپتەمبەر یا هەر هێرشێک دیکەی تیرۆسی لە ناو سیستەمی گواستنەوەی گشتیدا لە ئەمریکا دووبارە نەبێتەوە. میترۆی لۆس ئەنجلۆس لە تەواوی ئەمریکادا دەبێت یەکەم شوێن کە ئەم سیستەمەی تێدا بەکاردەهێنێت. ئەوەش دەبێت دەستکەوتێکی زۆر باش. ئێستا دەتوانین ئاگاداری پێشوەخت بەدەست بهێنین لەبارەی ئەو کەسانەی کە چەک و تاقەمانیان پێیە یان دەیانەوێت زیان بە هاوڵاتیان لە شوێنە گشتیەکان بگێنن. ئێمە یەکەم ئاژانسی گواستنەوەی گشتین لە ئەمریکا کە دەتوانین ئەم کارە بکەین.